وەرزی بارانبارین دەستی پێکردووە و داوا لە شوفێرە بەڕێزەکان دەکەم قایشی سەلامەتی باران قوڕ و ئەو شتانە دابنێن بۆ گیانی هاوڵاتیان و بۆ ڕێنمایی خۆیان و بۆ خەڵک. لە کاتی زستانیش بەڕاستیش سەیاق دەبی زۆر بە سەبری بڕوا لەبەرئەوەی کارەسات زۆرە بەرو جادەکەشمان خۆش نینە بەڕاستی هەرچی حکومەتیشەوەیە چاوەکی بەو جادو مادانە دابکشینیتن بێتن بەڕاستی جادو مادەکانمان لۆ خۆش کاتن. شەقامەکانیشمان زۆر کەم و کورتی هەیە و ڕێنمایەکانی هاتوچۆش و هێمایەکانی هاتوچۆش زۆر کەمە، جا داوا لە حکومەتی هەرێم دەکەین ئەو کەم و کورتیانە کە ئێستا لە کوردستانەکەمان هەیە بە زووترین کات چارەسەر بکە، چونکە ئێمە ئێستا گەیشتنە ناو وەرزی زستان، وەرزی باران و سەرما. جا داواش لە هەموو شۆفەرەکە بەڕێزەکان دەکەین تاکو بە زۆر پابەند بن بە ڕێنمایەکانی هاتوچۆ بە شێوەیەکی هێمن و لەسەرخۆ سەیارەکانیان لێ بخوڕن و هیوای سەلامەتیش بۆ هەموو شۆفەرەک و هەموو خەڵکی کوردستان. داواکارین لە شوفێرە بەڕێزەکان لەسەرخۆ بن، چونکە جادەکانی شار بەڕاستی زیاد لە پێویست ئۆتۆمبێلی تێدایە، بەتایبەتی مراعاتی خەلکی بەتەمەن بکرێت.